ئەمە داستانی لەدایکبوونی بزاوێکە، داستانێک لە نەگوتراوەکانی شۆڕشێک، داستان و مێژووی کەسانێک کە جیهان وەک ئەوان کەمی بەخۆوە بینیوە، داستانی هێز و ئیرادە و قەڵایەک بۆ ئازادی نیشتیمان، داستانی قوربانیدان و کۆڵنەدانی پشت بە پشتی سەرکردەکانی بارزان و یاوەرانیان، شۆڕشگێڕانێکی بێهاوتا و ئازا کە بە خۆڕاگریان توانیان قەڵەمی مێژوو بۆ تۆماری شکستی یەک لە دوای یەکی دوژمنانی داگیرکەر بجوڵێنن. ئەم داستانانە سەفەرێکن بۆ زیاتر ئاشنابوون بە شۆڕش و نەبەردیەکانی بەردەوامی بزاوی بارزان. حوزەیرانی ساڵی 1932 ناوچەی بارزان جەهەنەمێک بۆ سوپای عێراق و بەکرێ گیراوەکانیان. لە بەردەوامی هێرشەکانی دژ بە بارزانیەکان لە 1 حوزەیرانی 1932 لەبەر بارودۆخی هەستیار بۆ کەمکردنەوەی زیانە گیانیەکانی خەڵکی سڤیل لە پەلاماری دڕندانەی سوپای عێراق و ئینگلیز بە تایبەتی هێرشی ئاسمانی، شێخ ئەحمەد بارزانی دوای ڕاوێژ لەگەڵ لێپرسراوەکانی هۆزی بارزان بە باشی زانی ئەو خێزانانەی مەترسیان لەسرە بەرەو تورکیا بڕۆن، بۆیە فەرمانی کرد بە چەشنێکی ڕێک و پێک و نهێنی بکشێنەوە و بە جۆرێک کە کەمترین ژمارەی خێزان بچنە ناو خاکی تورکیا. ئەوە بوو کە لە دوای پەیوەندیکردنیان بە حکوومەتی تورکیا و وەرگرتنی بەڵێن لێی بژاردەی کۆچی ناچاری بۆ ئەو وڵاتیان هەڵبژارد و بەو شێوەیە دوای چەندین شەڕ و ڕووبەڕووبوونەوەی سەخت سەرنجام لە ڕێکەوتی 21 حوزەیرانی 1932 نزیکەی 400 خێزانی بارزانی لە گوندی گەڕانەوە لە سنوور پەڕینەوە و پەنایان بەردەبەر وڵاتی تورکیا. لە ڕێکەوتی 22 حوزەیران واتە ڕۆژێک دوای پەڕینەوەی خێزانەکان شێخ ئەحمەدی بارزانیش لە سنوور پەڕیەوە و فەرمانیشی کرد با وەلی بەجی ڕێزانی کە بە 250 چەکدار و بە چەکی زیادەوە دابەشی سەرگوندەکانی گەردی ببن و چەکەکانیان لە شوێنە سەخت و دوورە دەستەکان بژار. حکوومەتی عێراقی لە ڕووی تەکنیکەوە لە ڕووی تاکتیشی سیاسی و سەربازیەوە وەفدێک دەنێرێت بۆ دانووساندن لەگەڵ شێخ ئەحمەد بارزانی بۆی پێی بڵێ بە هەر شێوەیەک بێتن خۆیان ڕادەست بکەن. شێخ ئەحمەد لە وەڵامدا پێی دەڵێ هەموو کەسێک دەزانێت کە ئێمە ناتوانین بەرامبەر بەریتانیای عوزما بەریتانیای گەورە بوەستینەوە، بەڵام خۆ دەتوانین پارێزگاری لە شەڕەف و کەرامەتی خۆمان بکەین. ئەو کۆچەن ناچاریەی کە دەبوایە دوای بەسەرهاتنی ئەو هەموو نەهامەتیە ببێتە مایەی وچانێکی کورت بۆ شۆڕژگێڕان، هەر لە یەکەم ساتەوە مەینەتیەکی نوێ تایدا سەری هەڵدا بە شێوەیەکی چاوەڕوان نەکرا و شێخ ئەحمەدی بارزانی لەلایەن حکوومەتی تورکەوە بۆ ئەرزڕۆم گواسترایەوە و پاشان لەگەڵ هەریەک لە محێدین تەها ئامێدی و عەلی موحی بارزانی بۆ ئەنقەرە دوورخرانەوە. نزیکەی 15 خێزانی بنەماڵەی بارزانی و چەند سەرکردەیەکی تری شۆڕشیش بۆ ئەرزڕۆم گواسترانەوە. تەواوی خێزانەکانی تریش بە پێچەوانەی ئەو بەڵێنەی پێیان درابوو لەلایەن حکوومەتی تورکەوە ڕادەستی حکوومەتی عێراقی کران. ئەو خێزانە بارزانیانەی لە تورکیا مابوونەوە نێردرانە ئەرزەنجان. لەوێ مەلا مستەفای بارزانی هەوڵیدا خێزانەکان بۆ ئەنقەرە بۆ لای شێخ ئەحمەدی بارزانی بگوازرێنەوە یان ڕێگە بدەن
شێخ بگەڕێتەوە لای ئەوان، بەڵام هەوڵەکان سوودیان نەبوو. تا ئەو کاتەی حکوومەتی تورکیا ڕەزامەندی نیشاندا خێزانە ئاوارەکان بگەڕێنەوە شەمزینان. بارزانیەکان بە سەرکردایەتی شێخ ئەحمەدی بارزانی ئاوارەی تورکیا دەبن. حکوومەتی تورکیا لەوێ بریار دەدات سەرکردەی باڵای شۆڕش بگوازێتەوە ئەنقەرە. خەڵکەکەی تر لە ناوچەی شەمزینان بەڵام لەژێر چاودێری سەربازی وەکوتەڵێن ئیقامەی زۆرە ملێ دایانهێڵێتەوە، هەر بەوەش ناوەستێت، بەڵکو لەوێش دەستنیشانی ئەو کەسانە دەکاتن کە ڕۆڵیان هەبووە لە شۆڕشەکانی کوردستانی باکووری کوردستان کە لەلایەن شێخنشینی بارزانەوە ناردراون زیاتر لە 100 کەس لە سێدارە دەدرێت. من عشان أخوسم وده خودش كرم جمع كربون رحم السعيبان أكا كامل بربا شد هست بچیک بود، بچیک خدا هست بچیک بود، اما اصحابم نخواست بچیک بود. چودن او ترکو امی چو اجل بازی را وانه قلاتریسه اردیسه باشقالا جوله میرگه اما بازی را همیا یچوگه دینا شتونست سپرا شتونست سپرده حسبه ما از سباره دواره حسبه که حکی دیمانیه از دریس کرده و بریسا از قوهیب کرده بوی زمانه چی نبینه هیال بسینگه مدانایو از واگیره دستوار نوست از خبر را شد حسب کت از ریباره دا کت از ریباره دا دوی که من یا شر بو بابه مجمع بیاوه ایکی گوته محمد سلیمی شیوی بو اف جمع دا بو بیزم بابا من مانه که هست پتر ریباره زن بابا من القاریا داشت گوته کی جامن خنده قیال سباره دواره صحیح هنده تیج هستن که بچوکه که سباره دواره ترکی گوته ترکا جدرمه ترکاش خیط ها که پیش ملته به گوت هنده که چاکیش بکر گو هنده که هکه سپ گو خوابه تر ریباره گو خوابه تکو گوت قیسه که سباره دواره حسب اینا رخم لوانا اینا رخم قصتورا تبگه بسته تبگه داد دیدن وریسه ما قط کس ایکی ترک لجد من هوید جد سباره دواره وریس برید از سر نصیب کرده که آباد شده من دا از هنگی ها بوم از آن بسته بوم عبدالله کرکموی رحمت خدا لبیگه حاضریاش آتنک باب من متدامال و عیال خوب ها وین از پاپور را دا بچن امیده پیال بحر استبرید بابا میگوته عبدالله گوته هده بچی کار مدزدن ام نصر ازان نبلد به هزمان گوته از مال بچوکت خونه آمد پاپور دوتاش کیف بخونه گو بابا من گوته عبدالله کرکموی اینو عبدالله گوته والله حکیم اش مال بچوکت خونه آمد دا خبری ته ده ولو امنه ها بسینت پاپور دا 3 شب و 3 روز تقنه بکه 20 کرونش بالا تشت خار با ایدی دوبار کرو داد شد. مانگی تشرینی دووەمی ساڵی 1932 زستانێکی ئێجگار سارد بوو. بارودۆخی خێزانە ئاوارەکان لەو پەڕی خراپیدا برسێتی تەنگی بە هەمووان هەڵچنی بە جۆرێک کە لە گەڕانەوەیاندا بەڕێگا سەختەکەی نێوان گەڤەر بۆ شەمزینان کۆمەڵێک منداڵ بەهۆی سەرمای سەخت و برسێتیەوە مردن. لەو هەلوو مەرجەشدا حکوومەتی تورکیا بە هیچ شێوەیەک ئامادە نەبوو یارمەتی ئاوارەکان بدات. ئەوەی هەبوو تەنیا یارمەتیەکی کەم بوو کە لەلایەن کوردانی ناوچەکە سەرەڕای هەژاری خۆیان پێیان دەدرا. بۆ دەرباز بوون لەو بارودۆخە دژوارە مەلا مستەفای بارزانی بە ناچاری ئەسپەکەی خۆی دەفرۆشێت تاوەکو تێچووی گواستنەوەی خێزانەکان بۆ شەمزینان دابین بکات.
دوایی گەیشتنیان بە شەمزینان و بڕینی ڕێگایەکی سەخت خێزانەکان تا ڕادەیەک حەسانەوە و توانیان پەیوەندی بە یەکترەوە بکەن. لەلایەکی دیکەوە ئەو هێزە چەکدارانەی پێشتر بە فەرمانی شێخ ئەحمەد لە گوندەکانی دوور لە دەسەڵاتی میری مابوون و بە باشی خۆیان و چەکەکانیان پاراستە بوو، بەگەڕانەوەی مەلا مستەفای بارزانی بۆ ناوچەکە یەکیان گرتەوە و خۆیان ڕێک خستەوە و تا بەهاری ساڵی 1933 لە ناوچەکە مانەوە. حکوومەتی پاشایەتی عێراق و قۆناغی کە کەمتر لە ساڵێک دەبوو وەک هەل قۆستەوە و چۆڵبوونی ناوچەی بارزانی بە دەرفەت زانی بۆ ئەوەی ژمارەیەکی زۆر بنکەی پۆلیسی لێ دابمەزرێنێ. هەروەها 4 فەوجی سەربازیشی لە ناوچەکە جێگیر کرد. 2 فەوج لە بلێ و بارزان و 2 فەوجی دیکە لە ناوچەی شێروان و مێرگەسۆر. هەر لە بەهاری ساڵی 1933 حکوومەتی تورکیا لە ڕێکەوتنێکدا شێخ ئەحمەدی بارزانی ڕادەستی حکوومەتی عێراق کرد. تورکیا بە هەموو شێوەیەک ڕاپەڕینی بارزان و بزافی بارزان و شێخنشینی بارزان بە مەترسی لەسەر دەسەڵات و حکوومەتەکەی خۆی دایناوە. هەموو کاتێک لەو باوەڕەدا بووە کە پڕوشی شۆڕش لە باشووری کوردستان ڕۆژێک دەگەڕێتەوە بەسەر خۆشیاندا دەگەڕێتەوە بۆ تورکیا. لەبەر ئەوەی شۆڕژێڕانی بارزان هەموو کاتێک یارمەتیدەری هەموو ئەو شۆڕشانە بوونە کە لە کوردستانی تورکیا ڕویان داوە. بۆیە چەندین بەڵگەنامەمان هەیە، چەندین دەنجی ناڕەزایەتی حکوومەتی تورکیامان هەیە کە داوە لە بەریتانیا لەلایەک و داوە لە حکوومەتی عێراقی دەکاتن کە بربەستێک بۆ ئەو بزافە شۆڕژێڕیە لە کوردستانی عێراق دابنێت کە شێخنشینی بارزان سەرکردایەتی دەکات. مانێ خودۆن یێمە زۆنچەلێکە پایتەختە ترکۆنردۆنێ کۆچیەیە جوولە مێرگە باش قۆڵۆنە نزۆنمە چیە ولو بۆ من و عەبدوڵۆ چوولە نگمەردنێ ترکۆ گوتە هەنگو شێخێمە چەلێکە گوتە ئەم نزۆینە هەنگو چەلێکە هەنگوولمە بەردەر کرد گوتە ڕێکۆ خوڕە هەر نەبە شێخە هەنگوت بەربەڕە مە تەرسیمە حکوومەتە هەنگوو کرد. خێزانە بارزانیەکان کە ئەو هەواڵەیان بیست بڕیاریاندا پێشەوەی بە ڕێکەوتنی حکوومەتەکانی تورکیا و عێراق لە نێو ببردرێن خاکی تورکیا بەجێ بهێڵن و بگەڕێنەوە ناوچەی بارزان. لەو هەر لەو مەرجەشدا حکوومەتی عێراق شێخ ئەحمەدی بۆ شاری مووسڵ دوور خستەوە. دوایی گەڕانەوەیان بۆ ناوچەی بارزان خێزانەکان بە نهێنی بەسەر گوندەکاندا دابەشکران و پیاوەکانیش لە چیای شیرین و چەند ناوچەیەکی سەختدا خۆیان حەشاردا. پاشان 3 هێزی چەکداریان پێکهێنا و بە ناوچەکەدا بڵاو بوونەوە. بڕیار وابوو کە تا دەکرێ خۆیان لە حکوومەت بپارێزن. گەڕانەوەی هێزە بارزانیەکان جارێکی تر ترسی خستە دڵی حکوومەتەوە، بۆیە کەوتە فێڵکردن و بە ناوی شێخ ئەحمەدەوە نامەی بۆ ناردن کە بەڵێنی دەرکردنی لێبوردنی گشتی لە ئارادایە و با چەکەکانیان دابنێن. لێبوردنێک کە تەنیا خەلیل خۆشەوی نەدەگرتەوە، چونکە بەهۆی کوشتنی پۆلیسێکی مەسیحی لەلایەن ئینگلیزەکانەوە فەرمانی کوشتنی بۆ دەرکرا بوو. هەوڵەکانی حکوومەت سوودیان نەبوو، چونکە مەلا مستەفای بارزانی بۆ چەکدانان گەڕاندنەوەی شێخ ئەحمەدی لە مووسڵەوە بۆ بارزان کردبوو بە مەرج. لە کۆتایی مانگی ئابی 1933 حکوومەت لە ڕێگەی هەولێر مێرگەسوورەوە شێخ ئەحمەدیان گەڕاندەوە بۆ بارزان و بە پێی ڕێککەوتن مەلا مستەفا بارزانی نێردرایە مووسڵ. لە بەرامبەردا حکوومەت بەڵێنیدا کە لێبوردنی گشتی دەرکات.
سوپا بگەڕێنێتەوە مۆڵگەکانی خۆی و ناوچەی بارزان ئارام بکرێتەوە. ئەو لێبوردنە گشتیەش خەلیل خۆشەوی نەگرتەوە. مەلا مستەفای بارزانی دوای 10 ڕۆژ مانەوە لە مووسڵ گەڕێنرایەوە بۆ بارزان. جارێکی تر حکوومەت بە پێدانی بەڵێنی شەرەف شێخ ئەحمەدی بارزانی بانگهێشتی مووسڵ کردەوە. دوای 2 هەفتە مەلا مستەفای بارزانیش لەسەر داوای شێخ ئەحمەد چوو بۆ مووسڵ. لێرەدا مستەفا بارزانی دەربارەی ئەو بانگهێشتکردنە بۆ مووسڵ خۆی دەعین دەڵێ من سوور دەمزانی ئەو بانگهێشتەی کە لەلایەن شێخ ئەحمەدەوە بە من گەیشتووە مکوڕ بووم لەسەر ئەوەی کە من بە تەئکید لەوێ دەست بەسەر دەکرێن، بەڵام من ئامادە نەبووم داوای فەرماندە و سەرکردەکەی سەروی خۆم ڕەت بکەمەوە ئەگە گیانیش من لەسەر دانابێتن. بۆیە ئێمە وا لێ ڕاهاتوینە کە فەرمانەکەی سەروی خۆمان بە هەر شێوەیەک بێتن جێبەجێی بکەین. لەبەر ئەوەی زۆر لە سەرچاوەکان باز لەوە دەکەن دڵێن یەکێک لە هۆکارە هەرە زەقەکانی ڕاپەڕینی خەلیل خۆشەوی دووری شێخانی بارزانە لە ناوچەکە. کاتێک حکوومەت شێخ ئەحمەد و مەلا مستەفای بارزانی لە مووسڵ و لەژێر دەسەڵاتی خۆی دابینی هەموو بەڵێنەکانی پێشێل کرد و نەیهێشت بگەڕێنەوە بۆ بارزان. دواتر هەردوو براکانی تریان واتە محەممەد سەدیق و شێخ بابۆ و منداڵەکانی شێخ عەبدوسەلام و هەموو خێزانەکانیان ڕاپێکی مووسڵ کرد و لەوێ دەست بەسەری کردن. حکوومەت دوایەوەی پیلانی دەست بەسەرکردنی شێخ ئەحمەد و خانەوادەی شێخانی بارزانی لە مووسڵ جێبەجێ کرد، هەوڵیدا ئەو فەرماندانەش کە لە بارزان مابوونەوە دەستگیر بکات و ڕادەستی دادگای عورفیان بکات کە لە ڕێکەوتی 15 ئابی 1935 بۆ ئەو مەبەستە دامەزرێنرا بوو. لە سەروبەندی پەڕینەوەیان بۆ تورکیا و تەنانەت دوای دوورخستنەوەشیان بۆ مووسڵ شێخ ئەحمەدی بارزانی فەرمانی کردبوو کە هێزێکی چەکدار بە فەرماندەیی ئەحمەد نادر و خەلیل خۆشەوی لەسەر سنوورەکان بمێننەوە بۆ ئەوەی لە هێرشی چەکداری لە دژی حکوومەت بەردەوام بن. ئەم هێزە شۆڕش گێڕە بۆ ماوەیەکی باش توانیان بەردەوام بن و تەنگ بە هێزەکانی هەر سێ وڵاتی بریتانیا، تورکیا و عێراق هەڵبچنن. لە مانگی ئەیلولی 1935 ئەحمەد نادر لەلایەن هێزێکی هاوبەشی تورک و عێراقیەوە شەهید کرا. خەلیل خۆشەویش بڕیاریدا بە 30 چەکدارەوە خۆی بگەێنێتە سەر سنووری سووریا کە لە ڕێگەدا لەلایەن ئاغای ئەو کاتی خێڵی ڕێکانیەکان ناپاکی لێکرا و هێزی حکوومەت برایە سەریان. بەو شێوەیە لە ڕێکەوتی 8 شوباتی 1936 خەلیل خۆشەوی و هەموو هێزەکەی لە دوای بەرەنگار بوونەوەی هێزەکەی حکوومەت شەهید کران و بۆ سەلماندنی کوشتنی سەری بڕاوی خەلیل خۆشەوی برایە شێروان. دەبێت دنیا نابیتە بوست دژمن نابیتە دوست. هەکە دنیا بیا بوست دژمن دەبیتە دوست. دنیا قەت بیتە بوست نابیتە. ای چشمە نتەستە ئەم بێبەختینە شما چون متەکەل حەیو هاتەمی وەرگێتن اینجا سەریت هەرتێکا بەرین سەلیم و خەلیل برانە اینجا خودی ندانه. دوای ئەوە بۆ ماوەیەک هەموو جۆرە چالاکیەکی شۆڕژێڕی لە ناوچەی بارزان وەستا. دوای ناپاکی و بێبەڵێنی حکوومەت قۆناکێکی تری ئاوارەیی و دەربەدەری شێخانی بارزان و بنەماڵەکانیان دەستی پێکرد. شاری مووسڵ یەکەم وێستگەی ئاوارەکان بوو.
بارزانیەکان سەرەڕای بارودۆخی دژواری ژیانیان لەو شارە لەلایەن حکوومەتەوە هەوڵی لە نێوبردنیشتیان دەدرا. لە ناوەڕاستی ساڵی 1936 بە فەرمانی متەسەڕفی مووسڵ مەلا مستەفای بارزانی ژەهر خواردکرا، بەڵام بە شێوەیەکی سەرسوڕهێنەر لە مردن ڕزگاری بوو. بەهۆی نزیکبوونی مووسڵ لە ناوچەی بارزان، حکوومەت گومان دەکات کە شۆڕشگەڕانی سەرسنوور بە نهێنی پەیوەندیان با شێخ ئەحمەدەوە کردبێ و فەرمان لەو وەربگرن. بۆیە لە کۆتایی ساڵی 1936 بڕیاریاندا شێخ ئەحمەد بگوازنەوە بۆ شاری بەغدا. لەو کاتەدا شێخ مەحموودی بەرزنجیش بۆ بەغدا دوورخرابوو کە ئەوە بووە دەرفەتێک بۆ دروستبوونی پەیوەندی لە نێوان هەردوو شێخدا و هاتوچۆ لە نێوانیان دەستی پێکرد. حکوومەت لەو پەیوەندیەش کەوتە گومانەوە، بڕیاریدا بارزانیەکان بگوازرێنەوە بۆ شاری ناسریە و دواتر بۆ شارەکانی پردێ و سلەیمانی و دواتر حلە و دیوانیە. ئەگەرچی لەو ماوەی دوورخستنەوەیەدا شێخانی بارزان بە چڕی لەلایەن حکوومەتەوە چاودێری دەکران و تووشی نەهامەتی زۆر کرابوون، بەڵام هەلێکی باشیشی ڕەخسان تاوەکو لەگەڵ بەشێکی زۆری هۆزە عەرەبەکان ئاشنا بن و پەیوەندی دروست بکەن. بارزانیەکان کۆتاجار لە ساڵی 1939دا لە ئاڵتون کۆپری و کفریەوە گواسترانەوە بۆ شاری سلەیمانی و ئیدی قۆناغێکی نوێی ژیانی ئاواری لەو شارە دەستی پێکرد. بە گواستنەوەی ماڵباتی بارزانی و یاوەرانیان بۆ شاری سلەیمانی، ئاوارەکان تا ڕادەیەک بوژانەوە، چونکە لەسەر خاچی خۆیان و لە نێو هاوزمانەکانیاندا دەژیان. حکوومەت خۆی یارمەتێکی کەمی دەدان و ڕێگریشی دەکرد لەوەی خەڵک بە ئاشکرا یارمەتیان بدەن. هەروەها جار بەجاریش یارمەتی مانگانەی کەم دەکردنەوە بە جۆرێک کە هەژاری و نەخۆشی لە نێویاندا بڵاو بووەوە و چەندین منداڵیان مردن. دەستپێکردنی شەڕی دووهەمی جیهانی و سەرقاڵبوونی بریتانیا بەو شەڕەوە و تێپەڕبوونی ماوەیەکی زۆر بەسەر دوورخستنەوەیاندا کێشەی بارزانیەکانی تا ڕادەیەک لە بیری حکوومەت بردبووە. بارزانیەکانیش هەلەکەیان قۆستبووەوە و جوڵەیەکی باشیان دەست پێکردبوو. ئەوان پەیوەندیان بە ناوچەی بارزانەوە کردەوە و حکوومەتیش ڕێگەی پێدان خێزانە بارزانیەکان سەردانیان بکەن. سەرۆک مەسعود بارزانی لە بەرگی یەکەمی کتێوی خۆیدا بە ناوی بارزانی و بسووتنەوەی ڕزگاری خوازی کورد لە زاری بارزانی باوکیەوە نووسیوێتی. ئەو سەردەمەی ڕەشید عەلی گەیلانی دژی حکوومەت هەستا، ئەفسەرێکی گەورەی ئینگلیزاتە لام لە سلێمانی و بە ناوی حکوومەتی بریتانیاوە پێشنیازی کرد کە بچم بۆ هەولێر و پەیوەندی بە ئەفسەرە کوردەکانی ئەوێەوە بکەم و هانیان بدەم لە حکوومەتی ڕەشید عالی هەڵگەڕێنەوە و ڕێکیان بخەم، پاشان بچم بۆ بارزان. بەڵێنیشیدا کە حکوومەتی بریتانیا ئامادەیە بە هەزاران تفەنگ و فیشەک و پێبژێوی لە ڕێگەی ترۆمپێل و باڵەفرەوە بنێرێ و لەوێش پێکاتنی حکوومەتی کوردستانی سەربەخۆ جار بدەم و هانی ئەفسەر و سەربازەکانی کورد بدەم بگەنەلە. بەڵێنیشیدا کە حکوومەتی بریتانیا دان بەم حکوومەتەدا دەنێ و پشتی دەگرێ و پارێزگاری لێ دەکا. کە ئەم قسانەم بیست بەڵێنی هیچم نەدا، بەڵام داوام لێ کرد کەمێک ماوەم بدە. چووم بۆ لای شێخ ئەحمەد و قسەکانیم بۆ گێڕایەوە. ئەو گوتی: ئینگلیز ئەمڕۆ پێویستیان بە شتێکی وا هەیە و ئەوەی بەڵێنیان داوە دەیکەن، بەڵام تا ماوەیەکە و پاشان پشتمان تێدەکەن. وەکو دائیمەن هەروا بوون، پێویستە تۆ بچیتەوە و پێی بڵێ ئێمە ئەوەمان پێ ناکرێ. کاتێک گەڕامەوە وام پێکوت، سەری سوڕما و هەوڵیدا ڕازیم کات، بەڵام من بە بنبڕی نەمکرد.
قۆناغی دوورخستنەوەی بارزانیەکان بۆ شاری سلەیمانی قۆناغێکی هەرە گرنگ و بەرهەمداری ژیانی سیاسی و سەربازی مەلا مستەفای بارزانی بوو. بەو پێیەی وەک سەرکردەیەک کە بۆ ساتێکیش لە بیری شۆڕش و ڕزگاری وڵات غافڵ نەبوو بوو. لە هەموو ڕوویەکەوە هەوڵیدا خۆی باشتر پێ بگەینێت و چاو کراوەتر هەنگاو بنێت. مەلا مستەفای بارزانی بەهۆی ئەوەی تەمەنی یارمەتی دەری نەبوو کە لە خوێندنگا بخوێنێت پەنای بۆ مزگەوت و تەکیە ئاینیەکان بردەبوو لای چەندین زانای ئاینی شاری سلەیمانی دەرسی خوێند وەکو مەلا عەبدوڵڵای چڕستانی لە مزگەوتی مەولانە خالید، مەلا حسێنی پیسکەندی، مەلا سەعید عەبدوڵڵا ئیمامی مزگەوتی گەورە، شێخ نووری شێخ بابە عەلی، هەروەها کتێبی ئەلموختەسەری لای مەلا مستەفای سەفوت لە مزگەوتی شێخ سەلام خوێند. بینێک لە گەڕێکی مەڵکەنی بوون، دوایی لە گەڕێکی گۆژەیە ئێستا دەرگەزێن سەرەکەوی لەوێ هابوون. ئەو وەختە لای باوکمەی خوێن. من دوایی لە باوکم پرسیتم چیت پێ وشکم مناڵم تێناگە، وتی مختەسەری تەفتازانیم پێوتۆ کە سێ جڵدە لە بەلاغا، بەڵام برادەرێکی ماڵی بەرزانیش وتی ئیجازە شیاوەتێ. لای زێوەرەفەندی شاعریش لە مزگەوتی بنتەبەق زمانی فارسی خوێندووە و هەوڵەکانی بۆ فێربوونی زمانی ئینگلیزیشی هەر لەو شارەوە دەست پێ کردووە. ئەمە لە کاتێکدا کە منداڵە بارزانیەکانیش لە خوێندنگاکانی خالیدیە و ئەیوبیە خرانە بەرخوێندن. مەلا مستەفای بارزانی هەوڵیدا لە ڕووی سیاسیەوە پەرە بە پەیوەندیەکانی بدات. بەو پێیەی شاری سلەیمانی مەڵبەندێکی دیاری سیاسی و بیری نەتەوەیی بوو. چەند ڕێکخراوێک و کۆمەڵەی سیاسیان تێدا دامەزراندبوو، لەوانە کۆمەڵەی برایەتی و کۆمەڵەی هیوە. بارزانی بەهۆی تێکەڵبوونی لەگەڵ شێخ لەتیفی کوڕی شێخ مەحموود پەیوەندی لەگەڵ کۆمەڵەی برایەتی دروست کرد. بەو پێیەی بۆ چوونەکانی نزیک بوو لێیانەوە پەیوەندی باشی لەگەڵیاندا هەبوو، بەڵام لەو کۆمەڵەیان نەبوو بە ئەندام. هەروەها لەگەڵ کۆمەڵەی هیواش پەیوەندی دروست کرد. ئەگەرچی ڕەوتی بیرکردنەوەیان لە یەکتری جیا بوو، پەیوەندی باشیشی لەگەڵ ڕەفیق حیلمی سەرۆکی کۆمەڵەی هیوا هەبوو. ساڵی 1941 دوایەوەی شێخ مەحموود لە بەغداوە خۆی گەیاندەوە سلەیمانی، لەگەڵ شێخ ئەحمەد و مەلا مستەفای بارزانی پەیوەندیان دەست پێ دەکاتەوە و ئەوە دەبێتە جێگەی نیگەرانی کاربەدەستانی دەوڵەت. مەلا مستەفای بارزانی و دڵسۆزانی دەور و پشتی تا ساڵی 1943 زەمینە سازی و ئامادەکاری باشیان بۆ ڕزگار بوون لەژێر دەستەیی کرد و چەندین جار لەگەڵ مەحموود خانی دزڵی بە بیانووی ڕاوکردن چوونەتە دەور و پشتی سلەیمانی تاوەکو ڕێگای خۆ دەرباسکردن بۆ کاتی پێویست بدۆزنەوە. بەر لە بەجێهێشتنی شاری سلەیمانی بەرەو ئێران، مستەفا بارزانی بۆ هاوڵانی دەجێڕێتەوە. بۆ ماڵاوایی ڕۆیشت مەلای شێخ ئەحمەدی برا گەورەم و داوام لێ کرد کە هەندێ ئامۆژگاری پێویستم بکات. ئەویش فەرمووی لە کاتی هەڵس و کەوت لەگەڵ خەڵکدا ئاگاداری حەق و ڕاستی بە، هەرگیز لە خۆبایی بوون نەچێتە دڵتەوە، هەتا بکرێ خۆت لە لێکدان لەگەڵ حکوومەتدا بپارێزە، مەگەر دڵنیابیت لە سەرکەوتن کە کەوتیشیتە بەردەستی دوژمن، دانوستانیان لەگەڵ مەکە. لە ڕێکەوتی 12 تەمموزی 1943 مەلا مستەفای بارزانی لە دەرفەتێکدا بە یارمەتی شێخ لەتیف و دڵسۆزانی کۆمەڵەی هیوا لەگەڵ هەریەک لە مستەفا عەبدوڵڵا ئاکرەیی و سلێمان سۆر لە سلێمانی دەربازی دەبێت و بە جلوبەرجی مەلایەتیەوە خۆی دەگەیەنێتە شاری شنۆی ڕۆژهەڵاتی کوردستان. کاتێک حکوومەتەکانی عێراق و ئێران بەوە دەزانن
خەڵاتێکی 50,000 دیناریان بۆ گرتنی مەلا مستەفای بارزانی بە زیندووی یان بە مردوویی ڕاگەیاند. یه وقتی ملا مصطفی هاته شویرانه من نزانی پلیس و حکومت زانی بگوی فیلاری کرد خبر به دزیدا ملت موتی سه جاسوس امریکا و آلمانی تاته جاسوس آلمان نه تاته نشانه که با گویی خود تاستوره کرد پشت دسته تو هممونه سمرت و درش و شابت و گردن تونه او جاسوس آلمانی گویی چی سوره چاشینه يقطعك يا في دريجة شراجات برندا وتبقى هاشي جاسوس شي بين اللي جات يقتبوا كاس كان بين حكمة دي بخشي شدته شي وبينا زانيكم بشوف باي أبا زانيكم ملا مصطفى بين استدلالي كذا هاتيا سجي يجي ملات حاج جاسوسينات شي شاری شنۆ ژمارەیەکی زۆر خێزانی بارزانی لەخۆ گرتبوو کە لە ساڵانی ڕابردوو لە دەستی حکوومەت ڕایان کردبوو. خێزانە بارزانیەکان لە شاری شنۆ لە دەوری بارزانی کۆبوونەوە و دواتر لەگەڵ نزیکەی 30 چەکدار لە ڕێگەی چێلەشینەوە لە کۆتاییەکانی مانگی تەمموز خۆیان گەیاندەوە مێرگە سۆر و قۆناغی نوێی شۆڕش بە سەرکردایەتی مەلا مستەفای بارزانی دەستی پێکردەوە. ولا من خودی جای آقای زراری زنگار با چکیر گوتی قادر آقا گوتا مامه گوتی پیت من امیر کل گوش امیر بیچاره بود طور افتیاجه ریال زنگاری بوشید کرده بود به پیت و کل ببود حکایتی با خاطر مامه کرده هو حاصل ایشالله خودی بیفرش کرده بود یه چی بیان خود دست مچینانی هرکی بس حاصل کرد که گرت اویدی خدمت خو کسر و خراب جوری بس فنگک دابوی گرت ملا مستوای محبت ملا مستوای ملت هنتی که ملا مستوای هبو همه سری خودی تبرعی ملا مستوای ملا مستوای ملت هنده که ملا مستوای هنده رحمتی بو هنده عشق تجه هبو ملا مستوای جلی پرسیدی و تیجی خود تو کوب هاتی ولازم هادو فنگکی بدنم میگه جان گفتم دیگه خودی اکوش نده برسی بده تینی به چیز کمنده بس از جان گفتم گەڕانەوەی مستەفا بارزانی بۆ دەبەری بارزان پێمان دەڵێت سەرکردەیەک لە دوای ئاوارەیی و دەست بەسەری لە شاری سلێمانی دەتوانێت بۆ ماوەی 50 ساڵ ئاڵای ئازادی و بزوتنەوەی ڕزگاری خوازی کورد لە شان بگرێت و لە ئاواری سلێمانیەوە بۆ سەرهەڵدانی شۆڕشی دووەمی بارزان و دواتریش شۆڕشی ئەیلف. کۆتایی هاتنی شۆڕشی یەکەمی بارزان دەستپێک و پاڵنەر و ڕێگە خۆشکاری برینی سەدان هەوراز و نشێوی تری شۆڕشی دووهەمی بارزان بوو لە پێناو بەدیهێنانی ئازادی کە تێکۆشانی پشتا و پشت و هەنگاو بە هەنگاوی سەرکردەکانی بارزان ئەم خەباتە ڕەوایەیان وەک ئەمانەتێک گەیاندۆتە چڵەپۆپەی شکۆ بۆ نەتەوەی کورد.